ئای گریانم بۆ حاڵم دێ، حاڵم دێ، حاڵم دێ، حاڵم دێ. ئای لە ئازار و خەمایە دەردەکان دێنە پێشێ و وا خۆشیم لە ژۆدایە. ئەی یادگارێ جوانەکانم چاوپۆشی لێ کرایە، دەڵێم بە قوربانی بم هەر نایە و نایە و نایە، جارێ نایە زاڵمێ بۆچی لاگەڵم نایە. ئێستاکە یادێکم، یادێکم بۆ خودایە، بۆ من لە برا باڵایە، شەر بێ بە قەسیایە. ئێستاکە لە ئێرانە و ئەوی لە ئێراندایە، مامە ئامانج نسیبات سەرم بۆت لە ڕێدایە. ئەگەر بێیت و بێیتەوە، ئەگەر ڕۆژێ بێیتەوە، بۆ خودای بە تەنیایە. تەلەفۆنێکم بۆ بکە سوێن بەوەی بە تەنیایە، فەرشی سوورێ ڕادەخەم تاگاتە ماڵدایە. هەی لە دەوری ئەو دنیاە دڵم عەشقی سارایە، دەمرم لە بەری و بەشتەی هەر دڵی دار عەسایە. ئاوێزانی باڵات بم بە خاوی بەکار نایە، دەبن و ڕۆ لە ژیان دەبن و دەبن و بۆ خەوت نایە، دەبن و ڕۆ لە ژیان دەبن و دەبن و بۆ خەوت نایە. حەمادەمیر پێ خۆشە لەو ئاهەنگ و هەوایە، حەمادەمیر پێ خۆشە لەو ئاهەنگ و هەوایە. دەنگ بە یادی ڕێبازی بەندەی لە خزمەتدایە، حەمەی ڕەحیم هاتووە و حەمەی ڕەحیم هاتووە و بەخێر بێ سەرا و چاوە، حەمەی ڕەحیم هاتووە و بەخێر بێ سەرا و چاوە. بە یادی تەنیا چاوڕەش بەندەی لە خزمەتدایە، تەنیا ئێرە ئی تووە و وەک جێکی وەشایە. ئای تەنیا ئێرە هی توای توای توا، هەڕڵەی ماڵە پاشایە، ڕەبینێک نەبن خودا هەتا دنیا دنیایە. لێم گەڕێ، لێم گەڕێ بەندم بۆ هات، هاتووە سەرەوە خدایە. لێم گەڕێ بەندم بۆ هات، با بیڵێم تو ئەو خوایە. یە من بە خۆی دەزانێ، دەزانێ تەبیعەت عەلی وایە، ڕێباز بە خۆی دەزانێ تەبیعەت عەلی وایە. هەتا شاباش نەنێرن گەرم نابم بۆ خوایە، هەتا شاباش نەنێرن گەرم نابم بۆ خوایە. هەی لە خانوە ڕەیسێ لە کچە موهەندیسێ، هەر وەک چرا داگیسێ شوی کرد بە کەبرا پیسێ. بە تۆراوی بێتەوە گوستازە دەم مەدریسێ، نانا ناتۆ وامەکە با خەڵک نەماناسێ، نانا ناتۆ وامەکە با خەڵک نەماناسێ. ڕامکێشن بە گوریسێ تا مەرکەزی پۆلیسێ، تازە مەحاڵە بێڵم لای کابراکەی وەحەسێ، تازە مەحاڵە بێڵم لای کابراکەی وەحەسێ. بۆ کاک حەمادەمینی بەندە چاوت ماچ دەکا، کاکە قسەی کاک عەلی، کاکە قسەی کاک عەلی. ئەوە مەردە و بەڕێزە داوە شاباشی دەکا، دە توخوا بۆی بەڕێکە. شاباش مەوزوعەکە گەرمەکە ئەتو. تەبەقە و تۆنیش ئەچە سەرەوە. ئا وەعد بێ. ئای خاڵ دانە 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 وەی دانە وەی دانە وەی دانە، جوانە نەقشی یەزدانە لەسەر زینە و بۆنە یار کەوتوو ناو خاڵانە، لەسەر زینە و بۆنە یار کەوتوو ناو خاڵانە. یەکێکان هەڵەبژێرم یەکێکیان لەو خاڵانە، شەر بێگەر بۆ یەزوانێ ئەو شەوە لەو شەژوانە، شەر بێگەر بێ یەزوانێ ئەو شەوە لەو شەژوانە. هەردووک بی دەمژم سوێنە خۆم بەو یەزدانە، ئەوی پێمی وتووە ئەسیلە لەو تۆنانە. یە من دەبشۆ سەرێ تو خاتری ئەو قورعانە، یە من دەبشۆ سەرێ تو خاتری ئەو قورعانە. بڕۆ وەرەسی بڕۆ ئەمان ئێ ئەمان ئەمان بە یادی ئوستادی هەمیشە زیندوو کاک سمایل سەردەشتی. ئەوە بە دڵی تۆ کاکە. ئای ئەمان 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 دەلالێ دەلالێ شیلان خانومان ومان گەراتی گەراتی لە بۆ هەواری گۆران کەرەم کەو نزیک بەرەوە لێمان کەرەم کەو نزیک بەرەوە لێمایان. فەقەت خودا دەزانێ چەند حەز دەکەم لە مردن ئەو سەدەی وام نەماوە بیکەم باسی شەگەردن خودا چاک ئەگەدارە لە خەم و ژان و دەردن هەموو مەجای مردنین ئەوانەی لەسەر عەرزن. خۆش بە حاڵی ئەوانەی ئوممەتی محەممەدن دینی خۆیان قبوڵە بەس کاری سەرشیان کردن بەدبەخت ئەو کەسانەی جینیان بەفیڕۆ بردن لە ڕووی یەهر و نەزانی هەر بە نەزانی مردن. ئای ئازاری لە دڵمایە گەورەیان دەیشارێ بۆ هەر کەسێ باسێکم فرمێسکی لێ دەبارێ کچە دەوڵەمەنێکە خۆ پارەی لێ دەبارێ عەلەش کوڕە هەژارە نەیدیوە یەک دۆلارێ یەک دوعا لە بابتەکەم خودا لێ هەڵناگرێ ئەگەر تۆ بداتە من حەزێ دەکا بە کوڕێ ئەگەر تۆ بداتە من حەزێ دەکا بە کوڕێ. ڕەنگی زەردیان گرتەبەر ڕۆشنە کێو دەشتی کوردی پەروەردە دەکرد ورد و ناو درشتی کێنەوەی پێشەوا بوو ئەوەی سپای سەردەشتی کێنەوەی پێشەوا بوو ئەوەی سپای سەردەشتی کاک عەلی ئاوازەکەی ئیسپای سەردەشتی هێشتاکە هەر ماوە ئیسپای سەردەشتی.